علم التفسير. التفسير في الأصل كشف والإظهار، وفي شرع توضيح المعنى الآية وشأنها وقصتها والسبب الذي نزلت به بلفظ يدل عليه الظاهرة، والتأويل والترجيع. وشرعاً صرف اللفظ عن معناه الظاهر إلى معنى يحتمله إذا كان موافقاً بالكتاب والسنة. مثال: يخرج الحي من الميت. إن أراد به إخراج الطير من البيضة كان تفسيراً، وإن أراد إخراج المؤمن من الكافر أو العالم الفاضل من الجاهل كان تأويلاً. والفرق أن التفسير يتوافق على نقل المسموع، والتأويل على فهم الصحيح، والفائز بهذا ذو النيل. بینەرانی خۆشەویستی کەناڵی کوردستان 24 ئەم کاتە و هەموو کاتێکتان شاد. فەرموون لەگەڵ ئەڵقەیەکی نوێی بەرنامەی قەلەندەرخانە. بەرنامەی ئەم جارەمان تایبەتە بە لێدوان لەسەر ژیان و بەرهەم و ئەدەبیاتی یەکێک لە گەورە پیاوان و یەکێک لە دانایانی میلەتی کورد کە تا ئێستا ئەم کەسە لای زۆربەی کەس نەناسراوە و کەمێک کەس هەیە کە توێژینەوە و زانیاریان هەبێت دەربارەی ئەم زاتە گەورەیە. ئەویش شێخ ئەحمەد فائز گڵەزەردەیی بەرزنجەییە. بۆ لێدوان لەسەر بەرهەم و کتێب و ژیان و نووسینەکانی ئەم دانا گەورەی کورد برای بەڕێز کاک هاوار شێخ ڕەوف میوانی بەرنامەکەمانە. کاک هاوار بەخێر هاتیت. زۆر سپاس. سپاسانەکەم. بەخێر بێ کاک هاوار. زۆر سپاس، دەستا خۆش بێ. سپاس. هەروەها خاتونۆشی کە تەها بە ئامێری سنتور بەشدارە لە بەرنامەکەمانە بەخێر هاتی خاتون. بێگومان لەگەڵ هاوکارم خەندەخان. مامۆستا هاوار، ئەوەی ئێمە پێویستمانە ئەمانوێت سەرەتایەک دەربارەی ژیانی ئەو بزانین وەکو سەرەتاکانی ژیانی و ئایا ئەم هەموو عیلم و معریفە و زانستەی لەکوێوە پەیدا کردو ئەم پیاوە. زۆر سپاس، دەستان خۆش بێ. سەید ئەحمەد فایز گڵەزەردی بەرزنجی لە ساڵی 1842-1943 لە گوندی گڵەزەردەی نزیکی شاری سلێمانی لەدایکە بێ. هەتا تەمەنی 6 ساڵی لە گوندی گڵەزەردە ئەمێنێتەوە. لەنەوەی زانای گەورەی کورد شێخ حەسەنی گڵەزەردەییە. ئەم بنەماڵێ عیلم و عیرفانە بەڕاستی ناسراوە. لای باوکی سەرەتا هەندێک وردە کتێبە خوێنێ، دوای ئەوە ڕۆکاتە سلێمانی لەسەر دەستی مامۆستا زیرەکەکانی ئەو کاتی سلێمانی. بیرمان نەچێت سلێمانی یەکێک لە هەرە مەڵبەندە گەورەکانی زانست و زانیاری ئەو قۆناغی مێژووی ناوچەکەیە. ڕۆکاتە سلێمانی سەرەتا لای مامۆستا محەممەد غالیب کە کەسێکی شارەزا بووە، پاشان لای مەلا ئەحمەدی نۆتشەیی، لای مەلا ئەحمەدی چاومار، لای سەید مستەفای بەرزنجی و ئاخر شت ختامەکەی ئەچێتە لای خاڵی حاجی کاک ئەحمەدی شێخ کە زانایەکی پایەبەرزی کووردە، لەوێ ئیجازەی مەلایەتی وەرەگرێت. لە هەمان ئەو مزگەوتەی کە پێشتر تەلەبە بۆ تایە بڵێ خوێندکار بۆ تیا عیلمی تیا وەرگرتووە، لە تەمەنی 19 ساڵیە ئەبێتەوە بە مامۆستا. پاش فترەیەک ئیعلانێک ئەکرێت کە لە مەرگە پێویستیان بە قازیە، لە خۆی ڕابینێ، لە توانەکانی خۆی ڕابینێ، بۆ تەمەنەکەمەوە ئەچێ ئیمتیحانی قازێتیەکە و موفقە بێ و لە ئیمتیحانەکە بە نەتیجەیەکی زۆر باشەوە دەرەچێ، هەر بۆیە لە قەبی فائیزی ژوەرەگرێ مانای براوە. و لەوێ ئیترە لە قەبی فائیزە ئەبێت بە پاشناوی سەید ئەحمەد فایز گڵەزەردی بەرزنجی. ڕۆژ بە ڕۆژ سەید ئەحمەد فایز بەرەو پێشکەوتنی زیاتر و بەرەو سەرکەوتنی زیاتر ڕۆشتووە. لە مەرگە قەزاوەتەکە دوایی ئەچێتە قەرەداغ، ئەچێتە کۆیە، ئەچێتە کوتل ئەمارە، ئەچێتە منتەفیک، ئەچێتە مووسڵ، دوایی بەرەو ئەستەمبول و بەرەو چەند شارێکی کەشەر لە تورکیا قەزاوەتی کردووە. لەگەڵ ئەم مەشغەڵەتە کارگێڕە چەند جارێک وەکیلی متەسەڕیف بووە، وەکیلی والی بووە. لەگەڵ ئەم مەشغەڵەتە زۆرەی هەبووە لە کاروانی نووسین و وەرگرتنی عیلم و زانیاری دوانە کەوتووە. و سەید ئەحمەد فایز بەرزنجی تا ئێستا 21 دانراوی دۆزراوەتەوە، بەڵام شاکاری ئەحمەد فایز بەرزنجی یاخود با بڵێن ئەو بەرهەمەی کە سەید ئەحمەد فایز گڵەزەردی بەرزنجی زۆر پێ ناسرێتەوە، کتێبی کەنزل لوسنە کە مامۆستا شێخ محەممەدی خاڵ شایەتی ئەوەیە، ئەو زانا گەورەی کورد شێخ محەممەدی خاڵ شایەتی ئەوەیە کە بە درێژایی مێژووی ئیسلام کەس نەیتوانیوە کارێکی وا بکە، کەس نەیتوانیوە کارێک بکات کە کتێبێک بنووسێ 11 عامود بێ بە ستونی باسی 11 عیلم بکات، دوای بە ئاسۆیی بێتەوە بە عیلمی 12ەم 6 زمان لە نووسینەکەیە بەکاربێنێ کە ڕەنگە ئەم زانیاریانە بۆ بینەر زۆر تازە بێ. متنی کتێبەکە بە شێوەیەکی کشتی عەرەبیە
دوای زمانی کوردی تایە زمانی و کاری کەنزل ئەلسون کارێکی زۆر سەختە بە وردی سەرنجی زمانی فارسی تایە زمانی ئینگلیزی بەکارێنەوە زمانی فەڕەنسی بەکارێنەوە زمانی ڕووسی بەکارێنەوە زمانی تورکی بەکارێناوە و لەسەر ئەو کارەشی بێگومان سوڵتانی عوسمانی وسامی تەقدیر و ڕێزی لە ئاستێکی زۆر باڵایە پێشکەش کردووە. مامۆستاگیان هۆکاری چییە ئەم زانە گەورەی کورد دەتوانین بڵین بەڕاستی لە سنووری کوردستانی شتێپەڕیەوە بتوانین بە یەکێک لە زانا ئیسلامیە جیهانیەکانیشی ناو بنین هۆکاری چییە کە گوم ناوە هۆکاری چییە کە کۆمەڵی هۆکاری یەکێک لە هۆکارانە ئەوەیە ئێمە لە ناوخۆی کوردستان زانای زۆر گەورەمان هەبووە زانای زۆر گەورەمان هەبوو بەڕاستی ئەوە یەک دوام ئەو ناوەندانەی کە ئیشیان مەسەلەی مێژوو سازی و ڕێزدانانە بۆ مێژوو ناساندنی مێژوو گەشتکردنەوەی لاپەڕەگەشتەکانی وەکو پێویست بە ئەرکی خۆی هەڵنەساوە بەس بابەتێکی کە ئێمە نەتەوەیکی دەوڵەتمان نەبووە بە درێژایی مێژوو زۆری احتیماماتمان بۆ خەبات و بۆ تێکۆشانی سیاسی و ئەوە ڕۆیشتووە لەبەر ئەوە نەکەر سەید ئەحمەد فایز بەرزنجی ئێمە چەندین کەڵەزانەی لەم بابەتێ ینی لە بابەتی ئەحمەد فایز بەرزنجیمانێ زۆر کەسی کەمانێ خەڵکی بەتوانە خەڵکی نازراو کە ئەچیتە ئەستەمبول ئەچیتە حیجاز ئەچیتە میسر ئەچیتە دەرەوەی هەرێمی کوردستان ئەچیتە عێراق ئەمانە زۆر بە تەقدیرێکی زۆرەوە باسەکرێن زۆر نازراون زۆر ناوێکی معروفن بۆ خەڵک بەڵام لە ناو هەرێمی کوردستان یان با بڵێن بە شێوەیەکی گشتی لە کوردستانی گەورە وەکو پێویست نەناسراون بڕۆ بۆ حیجاز بڕۆ بۆ مەکە و مەدینە بڵێ شێخ محەممەدی مەدەنی بەرزنجی کێیە ینی کارکتەرێکی زۆر گەورەیە مفتی حرەمەین بووە و پیاوێکی زۆر گەورەیە ئێمە ئیبن سەلاحی شارە زوریمانەیە ئێمە مامۆستای گۆرانیمانەیە کە مامۆستای محەممەد فاتیح بووە ئێمە مفتی زەهاویمان هەیە مفتی زەهاوی کە ئەو عالیمە گەورەیە بووە ینی باوەڕ بکەن ئەو زانایانەی کە لە سلێمانی خۆ بڵێن لە کوردستان چوونەتە دەرەوە ئەگەر دیوە ناخۆشەکەی ئەوە بێ کە ئیتر پێویست بۆ بەرخورد لەگەڵ مفتیزاوی لە سلێمانی بۆ سلێمانە مرتبەی مفتی درا ئەگەر یەکێک لە ناخۆشیەکانی ژیانیان ئەوە بوو بێ کە ئیتر ئەبێ لەگەڵ غوربەت و دوورە وڵاتی بژین بەڵام دەرفەتی ئەویان بۆ ڕەخساوە لەبەرەوەی ئەوەن لە سلێمانی و تەخەڕوجان کردووە یاخود بڵێن لە کوردستان پێگەیشتون دەرفەتی ئەویان بۆ ڕەخساوە ببن بە ناوێکی ناسراو لەسەر ئاستی ناوچەکە هەمووی ئەو ناوانەی ئاماژەمان بۆ کرد هەمان لەو بابەتان دیارە ئێمە وەکو ستافی بەرنامەی قەلەندەرخانە دەستخۆشی لە ناوەندی کوردستان بۆ دیکۆمنتەری و لێکۆڵنەوە شەکەین کە بەم نزیکانە دیداری زانستیان لەسەر کرد و ڕۆژی چوارگی بەڵێ مانگە بوو بڵێ دەستخۆشیان لێکەین چونکە بەڕاستی ئێمە ئەو گرفتەی کە ڕوبەڕوومانە بێتەوە لە زۆربەی بەرنامەکانی قەلەندەرخانە شاباسیەکەین مشکلی ئێمە ئەوەیە کە ئەم ئەرشیفانە ناپارێزرێت و نامێنێتەوە و ئەو ئەرکی کە هەستاون پێی بەڕاستی دەستخۆشیان لێکەین وەڵای ئێمە سوپاسیانەکەین سەرۆکایەتی زانکۆی سلێمانی و ناوەندی کوردستانیش بۆ دۆکۆمنت و لێکۆڵینەوەی ئەکادمی هیمەتیان کرد لەگەڵ قەزێکە لایەن باس کرا زۆر بە احتیمامەوە هاتنە پێشەوە ئەو بە تایبەتی ناوەندی کوردستان کۆمەڵک گەنجی تیا ینی من ناون هەنگەکان هەنگوی دەستخۆشیە بەڕاستی من هیوادارم بەردەوامیش بێت ئەم خۆشیان هەروواڵێن ئەڵێن بەردەوامە بین ئەم کارانە بەڕاستی قوڵبوونەوە توێژینەوەی زۆریەوێت مامۆستا گیان دێنەوە سەر باسی شاعیر دوای ئەوەی کاک حەمید و خاتۆنۆشیکە دەقێکی ترمان بۆ خوێندنەوە الحكمة علم يبحث فيه عن حقائق الأشياء على ما هي عليه في الوجود بقدر الطاقة البشرية، فهي علم نظري لا آلي. والحكمة أيضا هي هيئة القوة العقلية المتوسطة بين الجزيرة التي هي إفراط هذه القوة والبلادة التي هي تفريطها، أي تنقيص هذه القوة. والحكمة المنطوق بها هي علوم الشريعة والطريقة، والمسكوت عنها هي أسرار الحقيقة التي لا يطلع عليها علماء الرسوم والعوائم على ما ينبغي فيضرهم أو يهلكهم. قال الله: يا أيها الذين آمنوا ألا تسألوا عن أشياء أن تبدلكم تسوءكم، أنعم الله بإكمال عجائبه. دەم خۆش کاک حەمیدیان دەست و پەنجە خۆش بێ خاتۆنیان مامۆستاگیان شێخ ئەحمەد زۆر عەوداڵی معریفە بووە و زۆر گەڕاوە بە دوای معریفەیە و گەلێک پۆستیشی وەرگرتووە لە درێژایی ژیانیدا ئەو پۆستانە چی بوون کە وەریان گرتووە
و ئەو کەسایەتیانە شێ بوون کە کاریگەریان هەبوو لەسەری. طبعا ئەو چەند جارێک نایب بووە باسمان کرد لە پێشەوە قەزاوەتی کردووە لەو شوێنانی کە لەی ژیاوە و هەر بە سەبەبی قەزاوەت و وەزیفەشەوە چۆتە ئەو شوێنانە پاشان جێگری متەسەڕف بووە چەند جارێک و جێگری والیش بووە. ئەوە مەسەبانە بۆ ئەو سەردەمە زۆر گەورە بوو، زۆر گەورە بوو لە کاتێکە لە هەندێک ینی ئێستا ئێمە مەجال نیە هەموو شتێک باسکە سید ئەحمەد فایز جاریە بە زۆر ئەو پۆستانیان ناوەپی و خۆشبەختانە یعنی دوای ئەو هەموو گەڕان و پشکنی نوکنێ ئێمە لە شوێنێکا ڕەخنەیەکمان لە بڕارێکی ئەحمەد فایز سەبە ئیسا باسی بکەی بۆ بە نیسبەت ئەم سەردەمەوە کاتە جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران وشتی وە تقریبا ینی ئەو لە مووسڵ جێگری والی بووە لە ئەستەمبول پۆستی زۆر گەورەی و ئاخرشت بیرمان نچێ عوزوی مەجلیسی مەعارفی دەوڵەتی عوسمانیش بووە و ئەو کەسایەتیانش کە کاریگەر بۆ پێ ئەوەی پێ مەجلیس بڵێم ئەنجومەنی معارفی باڵا بڵێ ئەنجومەنی معارفی باڵا خۆشبەختانە چەند کوردێک چانسی ئەویان هەبوو هەر لەگەڵ سید ئەحمەد فایز بەرزنجی یەکێک وەزام ئیبراهیمی حەیدەری ناوەیە من ناوەکەی ئێستا لە یادم نییە لە بنەماڵی حەیدەریەکانی هەولێر بووە و کەسێکیکەی بەرزنجی بەناوی عەبدولقادر نووری و کەسێکی کە بەناوی ینی کەسێکی کە شەر کوردەکان کە چوونەتە ینی کە لە سلێمانی و لە کوردستانەوە چوونەتە ناو عالەمی ئیسلامیەوە یان ناوەندە غیرە ئیسلامیەکانیشەوە ئێمە سەعید پاشای خەندان و شەریف پاشای خەندان و مستەفا پاشای یامڵکی و عەبدولعەزیزی یامڵکی و دەیان کارکتەریکەی لەو باب محەممەد ئەمین زەکی بەگ و زۆر کارکتەرمانەیە لە ڕەهەندە جیاوازەکانی ژیانەوە کە لەم جوغرافیایی کە پڕ بۆ لە علم و معریفەت و زانست و زانیاری چوونەتە دەرەوە بە مەمنونی پۆستی زۆر گەورە خراوەتە ئەحمەد پاشای بابان کە سلێمانی بەشەڕ تەسلیمی تورکەکانەکە یانوێ وەکو مێژوو باسێکە عیدامیکەن دوایی ئەوە پیاوێکی بەتوانە و بەهێزە بێ ئەیبەن دوای سلێمانی ئەبێ بەوالی یەمەن دواییەتەوە ینی لە تورکیا بەواڵەتی وەفاتەکە عەبدوڵڵا پاشای برای بە هەمان شێوە محەممەد پاشای خدێوی ئەمە باسی عایلی بابانەکان بکەین ینی کوردمانێک کە چوون حکمی میسریان کردو بەڵێ لە خدێویەکان محەممەد پاشای خدێوی کوڕی ئەوانیش وەکو بەڵێ کوڕی سلێمان پاشای بابانە ئەو سلێمان پاشایی کە نالی لە وەصفی مردنەکەی و هاتنی ئەحمەد پاشای کوڕیا فەرمێ تا فەلەک دەورینەدا سەد کەوکەبی ئاوانە بوو کەوکەبی ماهی مبارەک بەڵێ لە شوێنێکا لە وەک قیاسێکی کە موسبەت بێ نەتیجەی بێتە جێ حەمدولیلا شەکە عالیجاب و خالیجانە بوو جا باوەڕتان بێ ئەم شیعرە بە نیسبەت شێخ حەسەنی گڵەزەردە و سید ئەحمەد فایزی شەوە ڕاستە کە شێخ حەسەن بۆ عالیجاییە ڕۆشتووە یا با بڵین سلێمان پاشا بۆ عالیجاییە ڕۆشتەوە ئەوانەی کە بوون بە وەریس و جێگرەوەیان ئەمانیش ینی خەڵکی خاڵی و بەتاڵ و خەڵکی گەورە و ڕقەمی گەورە بوو. مامۆستاگیان ئەوەی کە سەرنجی ئەدەین بەر لە بەرنامەکەش باسمان کرد شێخ ئەحمەد دیدێکی زۆر نوێخوازی هەبوو بۆ ئەو کاتە یعنی تەنانەت لە بەڕێوەبردننی دەوڵەت و ئەو جیاکاری کە مەسەلەن بۆ نمونە تۆ خاوەنی دینێکی بەڵام بەڕێوبەرایەتی دەوڵەتێک بە شێوازێکی ترە گەر بکرێ باسێکی دیدی ئەومان بۆ بکەی لە بەڕێوەبردندا چۆن سید ئەحمەد فایز بە پێی یەکێک لە دانراوەکانی بەناوی الحبل المەتین في تطبيق القانون الأساسي مع الشرع المبين يعني دیدی خۆی لەو ڕوانگەیەوە خستۆتە ڕوو و باسی چەند چەمکێکەکە لەوانە شورا کە ئەو بیانوە دۆزێتەوە بۆی ینی با بڵین بەڵگەکانی خۆی خاتە ڕووی بۆی ئیسلامی ڕاستەقینە چەند لەگەڵ شورایە دژی تاگڕەویە باسی مساواتەکە یەکسانی دیدی خۆی وا تعبیرەکە ئەڵێ ئەبێت لە جیاتی لە دەوڵەتی عوسمانیان ڕعیەت و خەڵکی بەرزتر هەبێ ئەبێ هاوڵاتی هەبێ هاوڵاتی عوسمانی هەبێ وەکو ئەوروپیەکان چۆن ئەو زمانەیە خەڵک هاوڵاتی بووە یەکسان بووە لە بەرامبەر ماف و ئەرک ئەڵێ ئێمەش یعنیەوە لەو کتێبەیە باسی کردو ئەڵێ ئێمەش ئەبێت بەبێ گوێدانەوەی کەسێک جوولەکەیە کەسێک مەسیحیە کەسێک مسلمانە یا مەزهەبەکەی هەرچیەکە مەسەبەکەی شافعیە حەنەفیە غەیری ئەوانەیە ئەبێت ئێمە ئەمانە هەمووی هاوڵاتی بن هەمووی خاوەنی ماف و ئەرکی یەکسان بن و باسی عەدالەتەکە یعنی قسەی زۆر جوانی هەیە لەسەر عەدالەت باسی ئەوە کە ئەڵێ کەسێکی ئیسلاحی کەسێکی ئیسلاحی بووە باسی ئەوە کە ئەڵێ دەوڵەتێک ئەگەر دەوڵەتی مسلمان تەمەن پیا خۆی کارکتەرێکی ئیسلامی بەس ئەم دیدگانە لێرەوە مویمە ئەڵێ دەوڵەتێک ئەگەر دەوڵەتێکی ئیسلامیش نەبێ بەس مادەم عدلی هەبێ بەرقەرارە بێ و ئەمێنێتەوە بەڵام دەوڵەتێک ئەگەر ئیسلامیش بێت ئەگەر عادل نەبێ و عەدالەت تەطبیق نەکا بێگومان بەرەو لە ناوچوون و سەرنگونبوو نەچێ طبعاً ئەمە بە دیویچکە و بە معنایچکە یعنی لەگەڵ حاکمی عادلا بووە
و لەگەڵ حاکمی زاڵمانە. من شتی تەسەورێکی ترم هەیە مەسەن ئێمە ئەو پیاوانی کە باسمان کرد شەریف پاشای خەمدان کە چۆتە فەرەنسا مەسەن 55 ژماری مەشروتیەتی دەرکردووە کە دژی دەسەڵاتی عوسمانی و ئەو سەردەمە بۆ ئەمە کارێکی یعنی کوردپەروەەر بوون و هەوێنی کوردایەتی هەیە بۆ تێنە ئەمین زەکی بەگ مێژووی کورد و کوردستانی نووسیوێتەوە مستەفا پاشای یامەڵچی چەنەها کە تەنانەت دەوڵەتی عوسمانی گەڕاوە بە دوایە کە بیگرێ و بیکوژێت بەڵێ کە حکمی ئەعدامی ئەتاتورکی یاوە. من ئەمەوێت لەم بابەتەی وەکو هەوێنی کوردایەتی شێخ ئەحمەد ڕۆڵی چۆن بووە وەکو شێخ ئەحمەد ئێمە کتێبێک هەیە خەریکە ئامادە بێ بۆ چاپ بیرەوەریەکە ئەما بڵێن بیرەوەری گەشتێکی سەید ئەحمەدی نەقیبە لە سلێمانیەوە بۆ ئەستەمبول. سەید ئەحمەدی نەقیب لە کتێبەکەیە باسێکە ئەنی خەریکە ئامادە بێ بۆ چاپ باسی ئەوە کاڵەیە کە چوومە ئەستەمبول دووسێ کەسی ناردبوو بە دوامە بۆ محەتەی قیتارەکە بۆی ئیستلام بکەن و بیبن بۆ ماڵان تەبعاً پێشتر بیستوێتی کاچێ ئەڵێ ئەوەی کە من بینیم لەوێ حەچی کوردەکان هەیە کە لێیانە قەوما کە مشکلەیەکیان نەبوو ڕویانە کردە سەید ئەحمەدی فایز و سەید ئەحمەدی فایز ئەوەی ئەو مەکانەی علمی و ئیداری و ناسرای و ئەوەی هەموو خست بۆ خزمەتی ئەو خەڵکانەوە کە بە تایبەتی کوردەکانی ئەوێ و لەسەر مەسەلەی کوردایەتی ئوستازێمە بیرمان نەچێت طبعاً ئێمە تا ئێستا بەرهەمێکی کوردی سەید ئەحمەد فایزمان نەدۆزیوەتەوە بەڵام مەرج نییە سەید ئەحمەد فایز بەرهەمێکیشی بە کوردی نەبێت چونکە لەو کتێبی کەنزول لوسنەکەیە دێڕێک شعری نالی هێناوە بەکاری هێناوە لەناو ئەو هەموو سیاقاتەی کە نابێت تێک بچێ کە ئەوە شەڕێکی زۆر گەورەیە ئێمە بیرمان نەچێ هەر ئەوەندەی کەسێک کووردە و ئەچێتە ناو مەساحەیەکی گەورەترەوە و لەوێ نوێنەرایەتی زانست و زانیاری و با بڵێن ئاستی سەقافی و ئەبێ بە کونسوڵی ئەوێ ئەمە بۆ خۆی خزمەتی کورد و کوردایەتێکە یعنی ئینسان ئەوەی لە بیر نەچێە ئەوانی کە لە مێژوو شارەزان زۆر جوان ئەتوانن تەفسیری ئەم حاڵەتە بکەن یاخود با بڵێن تەویلی ئەم حاڵەتە بکەن لەبەر ئەوە سەید ئەحمەد و غەیری سەید ئەحمەدیش بە کوردی نووسینیان هەبێیاننا بە مجرد ئەوەی کە کورد بوون کە سەرکەوتوو بوون مەسەن سەید ئەحمەد لە ناو عالەمی ئیسلامیە ئاماژە بۆ کرێ کە لە ڕووی کارگەڕیەوە لە ڕووی قەزاوەتەوە پیاوێکی کووردە نقطەیەکی ناشرین تەسجیل نەکردووە ڕخنەیەکی نهێناوەتە سەر هەر ئەمە شانازی و سەربەرزیە بۆ کورد بەڕاستی و من دڵنیاشم بێگومانم لەوەی کە لە ئایندە ئێمە بەرهەمە کوردەکانی ئەحمەد فایز بەرزنجیش ئەدۆزینەوە چونکە ئەحمەد فایز بەرزنجی هیوادارین بەڕاستی هیوادارین توێژینەوەی زۆر بکرێت لەسەر بابەتەکانی و لەسەر بەرهەمەکانی. علم المعاني والبيان والبديع والآداب. المعاني ما تعرف به أحوال اللفظ العربي التي يطابق مقتضى الحال، والبيان ما يعرف به إيراد المعنى الواجد بطرق مختلفة في وضوح الدلالة عليه، والبديع ما يعرف به وجوه تحسين الكلام وتزيينه بعد رعاية ملاحظة مطابق الكلام لمقتضى الحال، والرعاية وضوح الدلالة، أي خلوه عن التعقيد المعنوي. كما إن فصاحة الخلوص عن التعقيد اللفظي من التنافر الحروف والغرابة. هذا الأدب هو صناعة نظرية يستفيد منها الإنسان لكيفية المناظرة مع الخصم لإلزامه، ومن علم هذه الصنائع دەم خۆشان دەخەن مامۆستا هاوار ئەم تێکستانی کە خوێنمانەوە دەربارەی حەدیث دەربارەی تەفسیر دەربارەی حکمە دەربارەی منطق دەربارەی فقه دەربارەی معانی ئەمانە هەمووی ڕای شخصی خۆیەتی و کە نووسیوێتەوە یعنی ئەم کتێبانی کە نووسیوێتی و ئەم ڕائانەی خۆی دەری بڕیوە بەرامبەر ئەم بەشانەی شەرایع و قەوانین یاساکان ئەمانە هەست دەکەم ئەم کتێبانی ئەم پیاوە وەکو منهج کتێبی داناوە یعنی کتێبەکانی منهجین نەوەکو تەنها کتێبێ بۆ خوێندنەوە بخوێنێتەوە یاوەکو تێکستێکی ئەدەبی و فەرهەنگی بێت. ئەتوانین بڵێن کتێبەکانی ئاسان نییە تێگەیشتن لی تەمان ئەو ئەرە و دەقانەی کە بەڕێستان خوێنتانەوە شتی زۆر وردیتیا ئینسان لەسەری بۆستێ ئەگەرچی من باڵێن زانایەکی ئاینی نیم ئەوە حەق زانە ئاینەکان لە مۆدووە لەسەر ئەو دەقانە بۆستن بەس ئەوەی کە یعنی بە معلوماتی متەواضعانەی خۆم تێگەیشتم ئەگەر ئێمە ئێستا لەم سەردەما خەڵکانێکمانە بن خاوەرنی ئەو دید و تێڕوانین و بیر و باوەڕانە بن کە لەو دەقانە ئاماژەی بۆکە بۆ مەسلەی تەفسیرەوەی کە لە جەنابەت گوێم لێبوو یا بۆ مەسلەی حکمە ئێمە ئێستا کۆمەڵە مەشاکیلی زۆر گەورەمان نابوو مەشاکیلی بەریەککەوتن مەشاکیلی
ئەوەی کە هەندێک خەڵک یعنی زۆر بە زووی حەق بە خۆیانیان ئەکەونە تەفسیر و تەکفیر و ئەمەی کە ئەم بابەتی کە ئەم هەموو جیاوازی و پێکەوە نەژیان و زەجە و مەشاکیلەی دروست کردووە کە یعنی دنیای ئێمەی پڕ کردووە لە قین و بغز و ڕق و کینە و ئەوانە منکو لە پێشووتریش ئاماژەم بەو کرد ئەم پیاوە پێی وایە لە دەوڵەتی ئیسلامیە مەسیحیەک و جوولەکەیەکیش و مەذهبی جیانی سەیری کە لەسەر مەسلەی جیاوازی دیدی چۆنە لەسەر مەسلەی تەفسیر ئەوەندەی من لێ تێگەیشتم باوەڕی بەوە وایە تەفسیر هەر بەرخوردکردنی نییە لەگەڵ دقیقە بەوازەحی چۆنە بەڵکو ئەو کەسە پێویستە خاوەنی مەسلەی لایەنی عیرفانیش بێتاوی بتوانێت تەفسیر بۆ ئاەتێ بکە ئەوی تێگەیشتم ئاماژە بۆکە کە مەسئولیاتێکی زۆر گەورەیە بزەبت مەسئولیاتێکی زۆر گەورەیە بەشێک لە کێشەکانی ئێمە ئێستا لەوایە کە مفەسیرون وانی کە حەق بەخۆیانیان تەفسیرکەن بە بەرپرسیارەتێکی گەورە نایبینن زۆر بە سەریعی قەرارێن و بڕیارێن خۆزگە ئێستا ینی ئەم مۆدێلە لە زانا کە هەموو جارێ ئەمە ئەو بڵێمەوە هەر سەید ئەحمەد فایز نییە ئەم ڕۆحیەتە ئەگەر بمایە و بەردەوام بواە و ئێمە لە ئێستاە خاوەن دنیاکی زۆر جوانترە بووین زۆر جوانترە بووین ئەم مۆدێلە زۆر کەم بەرێکەکەوێت لەگەڵ مەسلەی دنیای مەدەنیەت و لەگەڵ ئەو تەتەورانی کە ینی لە ئێستا دروست بووە ئەم مۆدێلە زۆر میمە خۆزگا ئەو خەڵکانی کە ئیمکانەتیان هەیە لەو مەجالانە بیان توانێت لەسەر ئەم ڕێچکەیە بەردەوام بنەوە بەردەوامی بەخشن بۆ ڕێچکەی کە من ناوە مەدرسەی یان با بڵێن خوێن قوتابخانەی سلێمانی ئەم قوتابخانەی سلێمانی جەناب تەزانی لەگەڵ بابانەکان خاوەنی فەزیلەتی گەورن لەوەی کە هەر هاتوون ویستویانە لەگەڵ دەسەڵاتە سیاسیەکەیشانە علم و عرفانیش لە سلێمانی هاوتەری بوو هارمۆنی بڕوە لەگەڵەیە مەدرسەی غەزاییان دامەزراندۆ شێخ مارفی نۆدیەیان تەکلیف کردو و سید عەبدولکەریمی بەرزنجی کە مامۆستای مەولانە خالیدی گەورەیە مەلا ئەحمەی چاومار مەلا ئەحمەی نۆتشەیی ئەمانە یعنی بناغەی و ڕێچکە و دیزایانی قوتابخانەیەکیاندانە کە بەڕاستی ئەگەر بەردەوام بووە ئێمە ئێستا زۆر بەدڵنیاتوانم بڵێم ئێمە خاوەنی دنیایکی زۆر جوانترچین یەک قسەکە ئەمێ لە قەلەندەرخانە بیڵێم و جاری کەش کردومە ئەویش ئەوەیە دیقەت بن ئەم مەدرسەی سلێمانی پیاوێکی گەورەیەک و شێخ ماروفی نۆدەی پیاوێکی گەورەیەک و مەولانە خالیدی نەقشبەندی خلافیانە بێت جیاوازیانە بێت لە بۆچوون و لە تێگەیشتن کەچی بە درێژایی ئەو ململانێ ئەو مێژوی ململانی کە لە نێوانیان بووە لە نووسین و نووسینکاری زیاتر کتێب و کتێب لەسەر نووسین ناچێتە سەر ئەو یەکێ زلێ لە یەکێک با خوێنی کەسێکی تیا بڕژێ لوتی کەسێکی تیا بژێ ئەخرەمانە زۆر گەورەیە زۆر مهمە ئەمە من بۆیە لێرە شەجاری کە ئەم قساناکەمە بۆی سەرنجی خەڵکانی شارەزار ڕابکێشم بێنەوە خەریکی ئەو بنبزان مەدرسەی قوتابخانەی سلێمانی و کوردستان کە جیاوازیش نییە بەڕاستی هەمووی قوتابخانەی ئیسلاحی بووە ئەگەر بەڕاستی قوتابخانەی نەرمونیانی بۆ قوتابخانەی ڕوحی ڕاستەقینەی ئیسلام بووە قوتابخانەی ئیسلاحیش بووە بەڕاستی مامۆستایان دیارە ئێمە چەندێک باسی شێخ ئەحمەد فایز بکەین بە بەرنامە و دوو بەرنامە کۆتایی پێ نایە بەڵام ئێمە پێمان خۆش بۆ کوستافی قەلەندەرخانە ئەم زاتە گەورەیە ئەم دانا گەورەی کورد دووبارە بێنینەوە یادی بینەران لە کۆتایی بەرنامەی قەلەندەرخانی ئەم شەوماندا ئەمانەوێت زۆر سپاسی بەڕێز بکەین سپاس بۆ ئامادەبوونە سپاس بۆ ئەو هەموو زانیاریانی کە پێت بەخشین لە بەرنامەکەم یعنی لە زۆر بەرنامە بەشداریم کردو بەس بە تایبەت سپاسیەوەکەم چونکە لە سلێمانی دیدارێک ڕوویە لە 4/5 ئەم خەڵکێکی زۆری عجابیان هەبوو بۆ دیدارەکە و خەڵکی زۆریش ئەو پرسیاریان کرد ئەرە پرسیارێکی جەنابشتان کرد بۆچی سەید ئەحمەد فایز وەکو پێویست نەناسراوە بێگومان ئەم بەرنمەیەش وەکو دیدارەکە بە دیسپەتێک ئەبێتە مای دووبارە ناسانەوەی سەید ئەحمەد فایز و تەشویقکردنی خەڵک بۆ ئەوەی لەمە دوا بەدوای ئەحمەد فایز و ئەحمەد فایزەوونەکانی ناو مێژوی خۆمانە بگەڕێن ئێمە هیوادارین بەڕاستی هیوادارین کە ئێمە بەم بەرنمەیە کۆتایی پێنەهێنین گەر بەرهەمی تر و کاری تریشی دۆزرایەوە ئێمە هیوادارین توانین بەرنامەی تری لەسەر زۆر سپاس بۆ ئامادەبوون و بەخێرهاتی زۆر سپاسی خاتون نۆشیکاکەین دەست و پەنجەی خۆش بێت و زۆر سپاسی هاوکارم کاک حەمیدی زۆر سپاس بۆ تۆش ئازیزانی قەلەندەرخانە بە دەقێکی تری شێخ ئەحمەد کۆتایی بە بەرنامەی قەلەندەرخانەی ئەم شەومان دێنین تا دیداری داهاتوو هەر شاد و سەرفراز بن. المنطق آلة قانونية تعصم مراعاتها الذهن عن الخطأ في الفكر، فهو عملي آلي كما أن الحكمة علم نظري غير آلي. فالآلة بمنزلة جنس، والقانونية يخرج الآلات الجزئية
لأرباب الصنايع. قوله تعصم إلى آخر التعريف يخرج العلوم القانونية التي لا تعصم إلى آخره، بل تعصم في المعاني كالعلوم العربية، وموضوعه المعلومات التصويرية والمعلومات التصديقية، وأبوابه الكليات الخمس والقول الشارح والقضايا والقياس والبرهان والجدل والخطابة والشعر والمغالطة. وعد بعضهم مباحث الألفاظ بابا آخر من المنطق، فلله الحمد على إلهامه. لذا